بەڵێ خۆشەویستان لەگەڵتان بەردەوام ئەبین. ڕێکخراوی ئاماژە بۆ گەشەپێدانی مرۆیی دیدارێکی ساز کردووە بە ناونیشانی هەنگاو بەرەو ئایندە. دیارە بێگومان وەکو لە شێوەی دیدار و سیمینار بووە، چەند تەوەرێکی تیا خراوەتە ڕوو و بۆ تێگەیشتن بووە لە جیهانی نابیستان لە سلێمانی بەتایبەت. کاک حیکمەت مەعروف لێپرسراوی بەشی سەرچاوە مرۆیەکانی ڕێکخراوی ئاماژە بۆ گەشەپێدانی مرۆی لەلامان میوانە بۆی وەڵامی پرسیارەکانمان بداتەوە بزانین ئەم دیدارە چی بووە. مامۆستا حیکمەت بەخێر بێی بەیانیت سڵاو باش. لێبێ زۆر زۆر بەخێر بێی. زۆر سوپاس بەیانی ئێوە باش بێ. دیدارەکە یان سیمینارەکە تایبەت بوو بە نابیستەکان؟ خۆی لە ڕاستیا ئەم دیدارە وەکو پرۆسەیەکی ڕێزلێنان بوو لە شەش کچی نابیست کە ئەمساڵ توانیبوویان بە سەرکەوتوویی زانستی پەیمانگای زانستی کۆمپیوتەر تەواو بکەن لەلایەن هەرسێ ڕێکخراوی لیانا لەگەڵ CDO لەگەڵ ئاماژە بۆ گەشەپێدانی مرۆیی هەرسێکمان پێکەوە ئەو ڕێزلێنانەمان ئامادە کرد و منیش تیایا سیمینارێکم بە ناونیشانی بە بێدەنگی بەرەو لوتکە باس کرد. کە تیایا باس لە کۆششی ئەو کچانە ئەکەم کە چۆن توانیویانە بەسەر دۆخی نابیستی خۆیانەوە لە ڕاستیا بە سەر یەکێک لە گەورەترین ئەو ڕێگریانەیا ببن کە لە کە لە کۆمەڵگەکەیانا هاتووە ڕێکان ئەویش communication ە پەیوەندی کردنە چونکە کەمترین مرۆڤی ئێمە یان ئینسانی کورد ئاماژە ئەزانێ، ئەوانیش بە تەنیا لە ڕێگای زمانی ئاماژەوە ئەتوانن contact و پەیوەندییەکانیان ڕێک بخەن، بۆیە کۆششێکی زیاد لە پێویستی پێویست بووە بۆ ئەوەی بتوانن بگەنە ئەو ئاستە باڵایە. باشە بێگومان ئەوان بە بێدەنگیەکانی خۆیان توانیویانە بگەنە لوتکە. چۆن کۆمەڵگا، ناوەندە ئەکادیمیەکان بە گشتی توانیویانە هاوکارێکی تەواوی ئەو کچە نابیستانە بن بۆ ئەوەی کە وەکو بەڕێزت باست لێوە کرد ئەو بڕوانامەیە بەدەست بێنن؟ کارئاسانیان بۆ کرابوو؟ نا بە دڵنیایی. یەکێک لەوانە هەل ئەوان لە سەرەتاوە لە پەیمانگای هیوا لە مناڵییەوە کە تایبەت بووە بە نابیستان خوێندوویانە هەتاوەکو پۆلی نۆی بنەڕەتییان تەواو کردووە دوای ئەوە چوونەتە پەیمانگای پیشەیی کە لەوێش دوو سێ ساڵ لەوێ لە پەیمانگای پیشەیی خوێندویانە لە دوای پەیمانگای پیشەییەوە پەیمانگای زانستی کۆمپیوتەر کە سەر بە زانکۆی سلیمانیە وەری گرتوون و ماوەی دوو ساڵ لەوێ زانستی کۆمپیوتەریان خوێندووە لە database ە هەموویان دەرچووی database ن کە خۆی لە ڕاستیا زانستێکی ئاڵۆزە ئەتوانم بڵێم هەموو ئەوانەشمان کە ئێستا لە کوردستانا کۆمپیوتەر ئەزانین هێشتا ناتوانین 20% ئەو زانستە بە تەواوەتین بکەین، بەڵام ئەم کچانە کە توانویانە بەسەر نابیستیانەوە ئەو ئاستە بەدەست بێنن بەڕاستی جێگەی ڕێز بوو، بۆیە هەوڵمان نا بە هەر سێلامان ڕێزلێنانێکی تایبەتیان بۆ بکەین. باش کاک حیکمەت ئێمە ساغیشین و زۆر جار بە قسەش هەندێک پەیامەکان ڕەنگە بە باشی لێی تێنەگەین پێویستمان بەوە بێت چەندین جار بۆمان دووبارە کرێتەوە ئەوان بە خوێندنی تایبەتی خۆیاندا تێپەڕیون تا تێبگەن لەم زانستە، ئەوەی کە جەنابت ئاگەداری بیت. بەڵێ، خۆی لە ڕاستیا. ئەو پەیمانگایانە توانیویانە یاخود ئەو دەرەچە زانستییەیان هەیە کە بە زمانی ئاماژە ئەم زانستەیان تێگەیاندرێبێ؟ خۆی لە ڕاستیا ئەبێ شتێک باس کەم پێش وەڵامەکە، ئەویش ئەوەیە کە زمانی ئاماژە کۆنترین زمانە کە مرۆڤ بەکاری هێناوە. مرۆڤ پێش ئەوەی فێری گۆ ببێ، پێش ئەوەی قسە بکا بە ئاماژە قسەی کردووە. بۆیە ئەم زمانە هەتاوەکو ئێستەش بنەچەکانی لە لای ئێمە ماوە. کەسمان ئەوەمان لە هەموومان لەوە تێگەین کاتێ کە دایکمان بە مناڵی ئاوای لێ کردووین ئەزانین مانای چییە. وانییە؟ لەبەرئەوە بەڵام بەڵێ ئەمە بەڵام بۆ ئەمان خۆیان لەبەرئەوەی لە پەیمانگای هیوا هەموو مامۆستاکانیان زمانی ئاماژەیان زانیوە، هەموو با بڵێین دەقەکانیان لە ڕێگەی زمانی ئاماژەوە پێ وتراوەتەوە، جگە لەوەی کە خۆیان بەڕاستی لە خوێندنەوەیا زۆر زۆر زیرەکن. ئەم بەتایبەتی ئەم شەش کچە هەر شەشیان بەکارهێنەرێکی زۆر زۆر باشی کۆمپیوتەر و مۆبایل و تایپ و ئەو شتانەن. ئێستە ئێمە لە ڕێکخراوی ئاماژە خەریکی کۆکردنەوەی داتایەکین بۆ سەرژمێری کردنی ئەندامە نابیستەکانمان. سروشت خان هەستاوە بە داخڵ کردنی داتاکە لە دوای ئەوەی کە بە دەستی کراوە. لەبەرئەوە هینا یانی دۆخێکە کە هەتاوەکو نەچیتە ناوی نازانی کە چ کۆششێکی پێویست بووە. ئەم ئەم شوێنانەی کە هاوکاری ئەوان بوون هەندێکیان دەزگای حکومین کە یەکجار جێگەی سوپاسە کە لە ساڵی هەشتاوە لە سلیمانیا دامەزراوە و مناڵانی نابیستی وەرگرتووە هەتاوەکو پۆلی نۆی بنەڕەتی. بەس لێرەوە کێشەیەکە ئەویش ئەیە کە ئەوان. ئازاد نین لە هەڵبژاردنی ئەو شتەی کە ئەیانەوێ لە دوای نۆی بنەڕەتیەوە، چونکە لە دوای نۆی بنەڕەتیەوە بە تەنها و تەنها پەیمانگای زانستی کۆمپیوتەر وەریانەگرێ، بۆیە ڕەنگە بەرزترین ئاستی خوێندن بۆ ئەوان. بۆ ئەوان. تەبعەن هەموویان ئارەزووەکانیان جیایە، ڕەنگە یەکێک حەز لە database کا، یەکێکی تر حەز لە شانۆ بکا. ڕاستە ئێمە شانۆی pantomime مان هەیە، ئەتوانن ئەوان وەکوو کەسێکی نابیست تیایا ڕۆڵ ببینێ. یان هەموو زانستەکانی تر، یان ئەدەبیات، یان زمان، یان هەر شتێکی تر کە ئەو خۆی ئارەزووی بکا. باشە کاک حیکمەت ئەوان کێشە و گرفتەکانیان چی بووە بۆ نمونە لە ماوەی ئەو دوو ساڵی خوێندنەیا لە ناو پەیمانگاکان ئەگەر خۆتان بۆ نمونە بە زمانی ئاماژە لەگەڵ ئەوانە قسەتان کردبێت و ئەوان دیارترین ئەو کێشانەیان چی بووە بۆ ئەوەی لە ساڵانی ئایندەیا ئەو خوێندکارانی تر کە ئەچنە نێو پەیمانگای زانستی کۆمپیوتەرەوە ئەو کێشانەیان ڕووبەڕوو نەبێتەوە. یەکێک لە کێشە گەورەکانی کەسانی نابیست لە کوردستانا ئەوەیە کە ئێمە فەرهەنگێکی نابیستیمان نییە هەتاوەکو ئێستا. ئێمە ڕاستە زمانێکمان هەیە پێی ئەڵێن زمانی نابیستی لە ناو خۆیانە لە ناو شاری سلێیمانییە contact ی پێ ئەکەن پەیوەندییەکانی خۆیانی پێ ئەکەن بەڵام ئەمە بۆ لایەنە زانستییەکە نەکراوەتە فەرهەنگێک بۆ ئەوەی هەموویان ئەو ئاماژەیە وەکو ئەوەیە تێبگەن بە نموونە ئێستا وشەی داهێنان. باشە. وشەی داهێنان دوێنێ لە وتارەکەی یەکێک لە خوێندکارەکانا هەبوو، هەتا خۆشی نەیەزانی ئەم ئاماژەیە چۆن بکا بۆ ئەوەی بتوانێ ئەو وشەیە بگەیەنێ. بۆیە خاتوو بەهار کە سەرۆکی ڕێکخراوی ئاماژەیە، پینەکەی بۆ کرد، ئاماژەکەی بۆ کرد بەوەی کە ئەمە ئاماژەی داهێنانە. بۆیە کارەکە لە کوێ خۆی تەعقی دەبێتەوە؟ لەوە تەعقی دەبێتەوە کە ئەوان پرۆگرامێکی تایبەتیان نییە، هەمان ئەو پرۆگرامە ئەخوێنن کە لە بنەڕەتیا ئەخوێنرێ، ئەمەش هەر هەمووی کردنی بە ئاماژە چۆن بڵێی کۆششێکی زۆر زیاتر لەوەی ئەوێ کە ئێستا هەیە. ئێمە زمانێکی بە تەواوەتی یەکگرتووی ئاماژەی کوردیشمان نییە، بە نموونە ئێستا ئەو زمانەی کە نابیستانی ئەردەن، قسەی پێ ئەکەن تەواو تەواو جێگیر بووە هەموو نابیستەکانی ئەردەن وەکو یەک لێی تێئەگەن جگە لەوە قاموسیان هەیە ئێمە ڕێگری گەورەمان ئەوەیە کە ئێمە قاموسێکی نابیستیمان نییە بە سەر ئەوەوە کە ئێمە ژمارەیەکی زۆر نابیستمان هەیە تەبعەن لە تازەترین داتای ڕێکخراوی تەندروستی جیهانیە لە سێی ئازاری 2006 کە ئەکاتە پێنج مانگ لەمەو پێش بڵاوی کردۆتەوە لە سەتا پێنجی کۆی بەشەریەت نابیستە، ئینسانی نابیستە بە ئاستی جیا جیا، بە سوک، بە بە ناوەند، بە قورس و بە یەکجار قورس. تەبعەن ئەم ژمارەیە زۆر زۆرە، ئەکاتە 430 ملیۆن مرۆڤ لەسەر گۆی زەوییا کە کێشەی نابیستیان هەیە. لەگەڵ ئەوە ئیخبارە خراپەکە یان بڵێین هەواڵە ناخۆشەکە ئەوەیە کە ڕێکخراوی تەندروستی جیهانی خۆی داناوە یان پێشبینی ئەوە ئەکا لە 2050 یا ژمارەی ئەو کەسانەی کە جۆرێک لە نابیستیان هەبێ بچێتە سەروو یەک ملیار ئینسان ئەویش بەهۆی چی؟ بەهۆی ئەو بە بۆنە کارکردن لە شوێنەکانی ژاوەژاوکردنە لە جینات و بۆماوەیی، هەروەها ئەو ئەو ناساغیانەی کە دایک لە کاتی سک پڕبوونا دروست دەبێ، هەروەها ئەو نەخۆشیانەی سەحایا یان بەرکەوتن لە ڕێگەکانی هەر ڕووداوێکەوە بێ تووشی نابیستی یان جۆرێک لە نابیستی ببێ، بۆیە. ئێمە پلانی وردترمان پێویستە بۆ نابیستان وەک لەوەی کە ئێستا هەمانە. باشە کاک حیکمەت یانی قسەکەت لەوایە کە چیرۆکی شەش خاتوونی نابیستی بەتوانا کە توانیویانە بڕوانامەی باش لە بواری کۆمپیوتەرا بەدەست بێنن ئەمە شتێکی جوان و هەڵوێستێکی جوان و چوزانم دەستکەوتێکی جوانە و جەنابیشتان هەڵوێستێکی جوانتان هەیە کە لەم دیدارانەیا تانەوێ ئەم نمونە جوانانە بۆ کۆمەڵگا بخەنە ڕوو یانی دەیان ناویستە بۆ لەم شوێنەی جەنابتا لەگەڵ بەهار خانە خۆیان هاتوونەتە ئێرە ئەوان جگە لە کێشە زانستیەکان کە هەیانە و هەندێک خوێندن کە دوا خاڵیان کە پەیمانگای زانستی کۆمپیوتەرەکە ئەتوانن تەواوی کەن یعنی گرفتی ژیانیان هەیە وەکو خۆت باست کرد نەبوونی زمانی ستانداریان هەیە هێشتا ئێمە ڕاستە قسەیەکی جوانت کرد زمانی ئاماژە زمانێکە لە دێر زەمانەوە هەیە بەڵام باوەڕکە ئێمە لە یەکتری تێناگەین هەندێک شتی سەرەکی نەبێ چۆن هاڵم بوەستە یان چوزانم دەقەیەک ئەتوانم ئەمانی پێ بڵێم ڕاستە. بەڵام ئەگەر تۆ بتەوێ من هەواڵێکی بۆ وەربگێڕیتە سەر زمانەکەی ڕەنگە ئەوان گرفتیان هەبێ هەم سەرباری هەموو ئەم گرفتانە. تا چەند ناوەندە حکومییەکان، کۆمپانیاکانی ئێمە دان بە توانای کەسی خاوەن پێداویستی تایبەتا ئەنێن و ئێستا ئەوە شەش خانم بڕوانامەیان هەیە وایە؟ ئادەی چەند کۆمپانیا هەیە ئەگەر ئێوە بەدواداچوونتان بۆ کردبێ بتوانن ئەم خانمانە لای خۆیان دابمەزرێنن و کاریان پێ بدەن؟ من دوێنێ لە کۆتایی سیمینارەکەیا باسی ئەوەم کرد کە ئەوەی ئەوان ئەرکی سەرشانیان بووە وەکو ئینسانێکی بەرهەمهێن جێبەجێیان کرد. ڕاستە. ئەمە ئیتر لێرە بەدواوە ئەرکی کۆمەڵگا و ئەرکی حکوومەت و ئەرکی کۆمپانیاکانە کە ژمارەیەکی زۆر لە کارمەند ئێستا لە کوردستانا لە کۆمپانیاکانا کارەکەن و هەمووشیان بواری کۆمپیوتەریان هەیە، database یان هەیە، ژمێریارییان هەیە. ڕەنگە باشترین کارێک کە بۆ ئەم نابیستە بەڕێزانە بکرێ ئەوەیە کە لە ڕێگەی کۆمپانیاکانەوە بتوانین کاریان بۆ بدۆزینەوە. ئەو شەش خانمەی چەند کاریان دۆزیەتەوە؟ هەتا وەکو ئێستا نەخێر. بەڵام من لێرەوە و لەم کەناڵە بەڕێزەوە داوا لە کۆی کۆمپانیاکانی دەوروبەری شاری سلیمانی ئەکەم بەوەی کە بەڕاستی نەهێڵن ئەم توانایە بپوکێتەوە، چونکە ڕەنگە ئێوەی بەڕێز بزانن من من خۆم کۆمپیوتەرم لە ئەڵمانیا خوێندووە و هەتاوەکو ئێستەش لە ساڵی 2000 لە ساڵی 98 ەوە هەتاوەکو ئێستەش من designer م. جاری وا هەیە کە دوو سێ مانگ لە کۆمپیوتەر کۆم هینەبمەوە command یانی command ەکانم بیرەچێتەوە چ جایەوەی لە ناو database و هەر هەمووی کۆد و یان لە networking ا هەمووی کۆدە زۆر پێویستیانە بەوەی کە کاریان دەست بکەوێت بۆ بۆچی؟ بۆ ئەوەی نابیستەکانی تریش چاو لەمان بکەن بڵێن ئەمان لە ڕێگەی خوێندنەوە کاریان دەست کەوت با ئێمەش هەوڵ بەین لە ڕێگەی خوێندنەوە کارمان دەست بکەوێت چونکە ئاگاداری ئەوە بن نابیست لەم وڵاتە کەمترین شانسی دەستکەوتنی کاری هەیە. ڕاستە بەتایبەت لە پیاوانا ئێمە دەستڕەنگینی زۆر زۆر باشمان هەیە، نابیستەکانمان دارتاشی یەکجار چاکن و کۆمپانیایەک هەتاوەکو ئێستا یەک کۆمپانیا لە سلیمانیە تەقریبی دوانزە نابیستی وەرگرتووە بۆ کاروبارەکانی خۆی لە دروستکردن و لەو شتانە و لە دارتاشی و یان لە ئیشی دەستەکانە، بەڵام کچەکانمان کاتێک کە زانکۆ یا پەیمانگایەک تەواوەکەن وەکو ئەمانە زۆر پێویستمانە بەوەی کە کۆمپانیاکان بێن بە هاناوە بۆ ئەوەی ئەمانە ببن بە نمونەیەک نابیستە مناڵەکانی تر چاویان لێ بکەن یان بەلایەنی کەمەوە کۆمپانیاکانی تر چاو لەو کۆمپانیایانە بکەن بێن کەسانی نابیست کەسانی کەمئەندام بەپێی پڕۆژە یاساکەی کە لە پەرلەمانی کوردستانەوە دەرچووە بێ هەموو کۆمپانیایەک 5% کارمەندەکانی کەمئەندام و خاوەن پێداویستی تایبەت بێ. ئایا ئێمە لە کوردستانا توانیومانە یان ئەو یاسایە وەکو خۆی جێبەجێ بووە؟ ئەگەر ئەو 5% لە کوردستانا جێبەجێ بکرێ بڕوام پێ بکەن لە سەد لە سەروو 75% ی کۆی کەمئەندامانی کوردستان ئەچنە سەر کاری خۆیان. چونکە ئێمە ژمارەی کۆمپانیامان زۆرە ئێمە کۆمپانیامان هەیە بە حدودی 1000 کارمەندی هەیە. 5% ی ئەو هەزارە ئەکاتە 20 کەس، ئەکاتە 25 کەس، لە لایەکی تر ئەکاتە 30 کەس. ئێ ژمارەی ئەو کەمئەندامانەی کە لە کوردستانا توانای کارکردنیان هەیە بە تایبەتی لە شاری سلیمانییە بەقەدەر ژمە ئەو ڕێژەیە بێ کە بتوانین کاریان بۆ دابین بکەین. چەند گرنگە ئازادیی ئینسان بە تەنها و تەنها لەو شوێنەوە دەست پێکا کە خۆی پێداویستیە داراییەکانی خۆی دابین بکا. هەر هەر مرۆڤێک توانی پێداویستیە داراییەکانی خۆی دابین بکا کەواتە ئەتوانێ ئازاد بیر بکاتەوە، ئەتوانێ ئازاد ڕەفتار بکا. بەڵام ئەگەر من هەموو پێداویستیەکانی خۆم لە ڕێی بەڕێزتەوە بەدەست بێنم، ئایا من هیچ جۆرە ئازادییەکم هەیە لەوەی کە ئەوەی ئەمەوێ چی بکەم؟ بۆیە زۆر زۆر گرنگە، بەتایبەتی ئەم شەش نابیستە بەڕێزە، زۆر زۆر گرنگە بیانکەین بە سەرەتایەک بۆ گەیشتن بە ئامانج، چونکە کاتێک کە تۆی بەڕێز لە شتێکا ئەگەی بە ئامانج بۆ منیش ئەبێ بە پاڵنەر. ئەم شتە بۆ ئەوان بۆ نابیستەکانی تر لە داهاتوو ئەبێتە پاڵنەر بۆ ئەوەی بخوێنن چونکە ئێستا بەشێک لە گەنجانی ئێمە گەنجە ناکەمەندامەکانمان ئەڵێن کاکە بۆچی بخوێنین ئێمە خۆ خوێندومانەوە ئەوە تا سەدان هەزار کەس باشە خۆ ئەو شەش کچە نابیستە بێ هیوای بە چاوەکانیانەوە دیار نەبوو کاک حیکمەت بۆی کە بەو شێوازە بیر بکەنەوە بڵێ ئەو ئەرکەی کە لەسەر شانمان بووە بە تایبەت بۆ خوێندن و دواجار بچینە ناو بازاڕی کارەوە خۆ هیچ هەلێکی کار بۆ ئێمە نیە هیچ درکت بەوە کرد کە بێ هیوای بە چاوەکانیانەوە بەدڵنیایی یەکێک لە خەمە گەورەکانیان لە دوای چونکە بۆچی ئەمە خەمە گەورەیە لەبەرئەوەی بەڕاستی ئەم بەڕێزانە. مەسرەفێکی زۆر زۆریان لەلایەن دایک و باوکەوە پێکراوە، بە بەردەوامی دایک یان باوک هاتوچۆی پێکردن بۆ خوێندنەکانیان، بە بەردەوامی بەشێک لە ژیانی دایک و باوکیان بۆ ئەم مناڵانە تەرخان کراوە تا گەشتوونە ئێرە، ئەگەر دانەمەزرێن، ئەگەر کارێکیان بۆ نەدۆزینەوە، دایک نەک خۆیان دایک و باوکەکانیشیان خۆیان بە ڕەنج خەسارە بین. ئایا گرنگ نییە لە کۆمەڵگایەکا شەش کەس هەبێ ئامانجەکانی و ئاواتەکانی هاتبێتە دی بەسەر دۆخێکی کەمەندامی وەکو نابیستەوە کە دۆخێکی یەکجار یەکجار ناوازەیە یانی هەموو شتێکی ئەوان لە ڕێگەی چاوەوەیە تەبان ئێوەی بەڕێز دەزانن نابیستی ڕێک بە پێچەوانەی نابیناییەوەیە. نابینا هەموو شتێکی، هەموو کۆنتاکتەکانی لە ڕێگەی گوێوەیە، بەڵام ئەمان هەموو کۆنتاکتەکانیان لە ڕێگەی دەست و پەنجە و زمانی ئاماژە و چاوەکانیانەوەیە. کاتێک کە بیر لەوە کەیتەوە کە چۆن ئەتوانی پارچەیە مۆسیقای بتهۆڤن بکەی بە ئاماژە؟ ڕاست. وەنیە؟ ڕاست. ئایا ئەمە گرنگ نیە بۆ ئەم کەسانە کە بتوانن بەسەر نابیستیانەوە بکەونە دۆخی کارکردنەوە، بکەونە ئەو شوێنەوە کە خۆیان فیعلەن کاریان بۆ کردووە، لەوەش گرنگتر ئەوەیە ببن بە خاوەنی کارێک بۆ ئەوەی هەموومان. نەک بە تەنها نابیستەکانی دوای ئەوان، هەموومان چاو لەوە بکەین بڵێین شەش کچی بەڕێز بە سەر نابیستیانەوە توانیویانە خوێندن تەواو بکەن و کاریان دەست بکەوێ، وردە وردە کۆمەڵگاکەش چاو لەوان ئەکا، با دە کەس چاویان لێ بکا، ئەوان شەشن با دە کەس چاویان لێ بکا، 20 کەسی تر چاو لە دە کەسەکەی تر ئەکا، ئەم دۆخە بەجێ ئەهێڵین. ئەم دۆخی ڕکوودەی کە ئێستا بۆ دەستکەوتنی کار، بۆ خوێندن هاتۆتە ئاراوە لە لای ئێمە، بەڕاستی دۆخێکە جێگەی نیگەرانییە. چونکە بڕۆ ئەوانەی کە وازیان لە مەکتەب هێناوە، هەیە من خەڵکە ناسم لە لە پۆلی دووی زانکۆ وازی لێ هێناوە. ڕاست. ئەڵێ کاکە برادەرەکانی من پانزە ساڵە دەرچوون هێشتا هیچیان نەکردوە، بۆیە ئەچم کارێک ئەکەم. بۆی لەم ڕکوودە دەربچین پێویستمان بەوەیە دەست بە پشتی ئەمانەوە بگرین بۆ ئەوەی وردە وردە کۆمەڵگاکە بچێتەوە شوێنی خۆی. ئەو پێویستیە کاک حیکمەت وەکو دواین پرسیاری من چەند گرنگە ببێت بە یاسایەکی خۆسەپێنی کە ئەڵێم یاسایەکی خۆسەپێنی جێبەجێکراو. جێبەجێکراو یەعنی لە سەیا پێنجی هەموو فەرمانگەیەک کۆمپانیایەک ئەبێ کەسانی خاوەن پێداویستی تایبەت بن بۆ بە پەنجەکانی دەست هەبێت بۆ هەموو کۆمپانیا و دامەزراوەیەک کاتێک هەیکەلی ئیداری کۆمپانیاکە ئەهێنرێت و پێشکەشی حکومەت ئەکرێ تاوەکو تۆ ناوی کۆمپانیاکەت سابت بێت و جێگیری بکەی ئەدی یەکەم مەرجت ئەمەم بەوە جێبەجێکە ئەمە بووە یەعنی تۆ خۆت خاوەن پێداویستی نەخێر ئێستا من من خۆم هاوکار بووم لە دامەزراندنی کۆمپانیایەکی نوێیە باشە بە هیچ شێوەیەک داوای ئەوە نەکراوە لێی ئاگات لێ بێ بێ لە کۆمپانیاکەت 5% ی کارمەندەکانت کەمەندام و خاوەن پێداویستی تایبەتن لە ناو پێداویستیەکانی دامەزراندنی کۆمپانیا ئەمەی تیا نیە ئەڵێ بڕۆ ناوێکم بۆ بێنە unique بێ باشە هاوشێوەی نەبێ ئەدرەسێکم بۆ بێنە شوێنێکم بۆ بێنە کە تۆ گرتبێتت بە کرێ یا هی خۆت بێ ئۆفیسێکت تیا دامەزراندبێ بڕۆ ئەم ڕێکارانەشم بۆ بکە بەڵام ئەوەی تیا نیە پێی بڵێ ئاگاداری بکاتەوە ئاگادار بە کە ژمارەی کەمەندا ژمارەی کارمەندەکانت بوو بە 100 کەس ئەبێ پێنج کەسیان کەمەندام بێ لە 10 لە 20 ئەبێ دانەیەکیان کەمەندام بێ ئەمە جێبەجێ ناکرێ ئێمە کێشەیەکی گەورە بۆ کەسانی کەمەندام و خاوەن پێداویستی تایبەت لەم وڵاتە ئەوەیە کە بەزەیی کوشتووینی. یانی بەزەیی پیاهاتنەوە ئەم کۆمەڵگایە خۆی کۆمەڵگایەکی عاتیفییە. دێ تەعامول لەگەڵ تۆ ئەکا لەسەر ئەساسی عاتیفە، نایە لەسەر ئەساسی تواناکانی خۆت تەعامول لەگەڵا بکا. بێنەرە بەر چاوی خۆت ئینسانێک بە نابیستیەوە یەکێک بێت لە باشترین دارتاشەکانی ئەم کوردستانە و کەچی بێ کار بێ. بێگومان. زۆر زۆر شتێکی تاڵە. ئێمە دەرچووی نابیستمان هەبێ لە بەشی database لە زانکۆی لە لە زانکۆی سلیمانی لە پەیمانگای زانستی کۆمپیوتەر و بەڵام بێ کار بێ. ئەمە ئەمە ئێمەش و ئەوانی تریش جۆرێک لە جۆرێک لە نائومێدی ئەکا بەوەی کە بێ ئومێد بین لەوەی کە بتوانین ژیان دروست بکەین. ئێمە پێویستمان بەوەیە گەنجەکانمان، کچەکانمان، کوڕەکانمان، ئەوانەی کە ئێستا لە ناو پرۆسەی خوێندنان، هەست ئەو شعورەیان بۆ دروست کەین، فیعلەن ئەوان ئەبێ خەریکی دروستکردنی ژیان بن، نەک دابنیشن بە لای مۆبایل و بە لای بە تەنها و تەنها بەسەر ئەو شتانەوە کە کاتی ڕۆژانەیانی پێوە بەرنە سەر. باشە کاکە حیکمەت منیش وەکو کۆتا پرسیارم ئێوە لەگەڵ ئەو هەموو ناڕەحەتیەی ژیان کە بەرامبەر بە کەسانی نابیست و خاوەن پێداویستی تایبەت هەیە لە وڵاتەکەیا بە گشتی چۆن ئەتانەوێ وەکو ڕێکخراوەکان دووبارە هیوایەک چوزانم. خۆشییەک، جوانییەکی تری ژیان نیشانی ئەوان بەنەوە. خۆی لە ڕاستیا ئەرکی ڕێکخراوی کۆمەڵگای مەدەنی و بەتایبەتی ڕێکخراوە کەمئەندامییەکان ئەوەیە کە کۆمەڵگا وشیار کاتەوە لەوەی کە بەشێک لە تۆ ناوی کەمەن کەسانی کەمئەندام و خاوەن پێداویستی تایبەتە ئەبێ بیگریتە خۆت ئەبێ وشیار بی بەرامبەر بە ئەو مافانەی کە هەیەتی، لە گرنگترین شتیانە ئەوەیە کە ئەرکی ڕێکخراوی کۆمەڵگای مەدەنی ئەوەیە کە بتوانێ ئەندامەکانی خۆی، چونکە ئینسان، مرۆڤ هەتاوەکو خۆی خۆی نەناسێ ناتوانێ خۆشی بە کۆمەڵگاکەی بناسێ، لەبەرئەوەی ئێمە دوو ئەرکمان هەیە وەکو ڕێکخراوە کەمئەندامیەکان، یەکیان ئەوەیە کە خۆمان خۆمان بناسین و ڕێیەکەی تریشیان ئەوەیە کە کۆمەڵگا لە مافەکانمان، تکایە ئەڵێم لە مافەکانمان، لە بەزەیی نا. لە مافەکانمان ئاگادار بنەوە. ناکرێ ئەم وڵاتە 98% ی گونجاو نەبێ بۆ کەسانی کەمەندام بە هەموو جۆرەکانیەوە. حەزەکەم لە دوا وتەما ڕووی دەم لەم کەناڵە بەڕێزەوە ڕووی دەم مەکەمە لەیلا خان سەرۆکی شارەوانی سلیمانی یەک ساڵ و نیوی ڕێک لەمەو پێش بەڵێنی بە من و کاک ئەحمەدی سەرۆکی ڕۆژدا کە هەموو ئەو شوێنانەی کە پێویستە لە جادەی مەولەوییا وەکو سەرەتای کارکردن ڕێوشوێنی هاتوچۆی ئاسان بۆ کەسانی کەمەندام دروست بکرێ هەتاوەکو ئەم چرکە ساتە جێبەجێی نەکردوە هیوادارم گوێی لە دەنگم بێ جادەی مەولەوی وەک سەرەتایەک بۆ ئاسانکردنی کەسانی کەمەندام دەست پێ بکا. بەهیوای گوێبیستی داواکانتان. زۆر زۆر سوپاس بۆ کاک حیکمەت مەعروف لێپرسراوی بەشی سەرچاوە مرۆییەکان لە ڕێکخراوی ئاماژە بۆ گەشەپێدانی مرۆیی. زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزت کاکە حیکمەت. دەست خۆش. جا ئاری.